وای لێکردین کە ئێمە ئەم داهێنانە بکەین بەڕاستی feature ی تەکنەلۆژیا بگۆڕین ئەتوانین وا بکەین بەقوەترە بەس لەوەدا بۆیە ئێمە هەوڵمان ناوە هەر شتێک کە توێژینەوەیەکمان ئەنجام ماوە کە بەکارهێنانی ژیری دەستکرد لە ژیری ژیری دەستکردیش لە جۆری agentic AI بۆ بەکارهێنانی pentesting و هەستاوین بە زیادکردنی ئەلگۆریزمێک کە جیاوازی دروست دەکات لە نێوان ئەو سیستەمە ژیری دەستکردانەی کە لە پێشترا دروستکراون بۆ pentesting، ئەوەی ئێمە توانای بینینی ڕووکاری سیستم و پلاتفۆرمەکانی هەیە. بۆ ڕوونکردنەوەش لەسەر بابەتی pentesting ئەو پرۆسەیە کە ئەنجامەدرێت لەسەر وێبسایتێک، سیستمێک، database ێک، پلاتفۆرمێک یان هەر پێگەیەکی تری ئەلکترۆنی بێت بۆ ئەوەی ئاستی ئاسایشی ئەو پێگەی ئەو پلاتفۆرمە دیاری بکەیت هەڵەسی بە ئەنجامدانی پرۆسی pentesting لەسەر ئەو پلاتفۆرمە لەسەر ئەو پێگە ئەلکترۆنیە بۆی بزانی هیچ کەلێنێکی تایە کە لە ڕێگەیەوە هاک بکرێ یاخود نا پێشەوەی کە کەسێکی دەرەکی لایەنی سێهەم دەستی بگا بە سیستم و پێگە ئەلکترۆنیەکەی تۆ داتاکانت بەرێو هاکت بکە پێویستە خۆت خاڵە لاوازەکانی خۆت دەستنیشان بکەیت ئەم توێژینەوەی ئێمە هەڵەسێ بە بەکارهێنانی ژیری دەستکرد بۆ دەستنیشانکردنی خاڵە لاوازەکان لە وێبسایت و database و سەرجەم پلاتفۆرمە ئەلکترۆنیەکان کە دەستنیشانی خاڵە لاوازەکان ئەکا و و پێشنیاری خۆی بۆ چاککردنەوەی خاڵە لاوازەکان دەستنیشان ئەکا بۆ دابینکردنی ئاسایشێکی زیاتر بۆ پێگە پێگە ئەلکترۆنیەکان لە هاککردن. قۆناغی توێژینەوەکەمان کۆتایی پێهێناوە و ئامڕازەکەمان دروست کردووە، tool ەکەمان دروست کردووە، خۆم یەکێکم لە دروستکەرەکانی کە ئەرکی دیزاینی سیستم و پەرەپێدانەکەیم لە ئەستۆ گرتبوو. ئامادەمان کردووە، بەڵام ئیتر ئەوەی پڕۆ کەمێک کاتی پێچێ بۆی بێتە ئامڕازێک و خەڵکی یاخود دامەزراوەکان بەکاربێنێ، بەڵام ئامانجی ئێمە ئەوەیە کە بەردەستی بخەین بۆ سەرجەم کۆمپانیا و دامەزراوە و شوێنە حکومییەکان هەم لە ناوخۆ و هەم لە سەر ئاستێکی نێودەوڵەتیش. بە ڕێژەیەکی زۆر کەمی ئەکاتەوە. لەبەرئەوەی ئێمە ناتوانین بڵێین بنەبڕ ئەکرێت، لەبەرئەوەی هەر کاتێک کە ئێمە کێشەیەک چارەسەر ئەکەین، هاکەرەکان یاخود تیمەکانی cyber security، توێژەرەکان خاڵی لاوازی تر ئەدۆزنەوە. واتە لەگەڵ ئەوەی کە ئێمە پارێزراوی بەرگری بەهێز ئەکەین، هێرشەکانیش بەهێز ئەبن. بەڵام بە ڕێژەیەکی زۆر زۆر بەرز مەترسیەکانی هاککردن کەمەکاتەوە لەسەر پلاتفۆرمە ئەلکترۆنییەکان و ئەرکێکی زۆر پێویستە لەلایەن سەرجەم ڕێکخراو و کۆمپانیا و دامەزراو و شوێنە حکومییەکانەوە کە ئەنجامی بن بۆ شوێنەکانیان ئەگەر سیستمێکیان هەبێت database ێکیان هەبێ وێبسایتێکیان هەبێ application ێکیان هەبێ سێرڤەر و network یان هەبێ پێویستیان بە بەکارهێنانی ئەم پرۆسەیە ئەبێ و لە داهاتووە بەردەست دەبێ بۆیان کە بتوانن راپۆرتێک وەرگرن لەسەر بارودۆخی ئاسایشی ئەلکترۆنی خۆیان. سەیرەکەم مۆدێلی agentic هاتووە. دروستکردوە ئەویش بینینە یانی ئەی ئایەکە نایبینێت یانی ئەو وەک پرۆفیسۆرێکی یاریدەدەر لە زانکۆی سلێمانی لەگەڵ تیمی سایبەرەکەم توانیمانە tool ێکی ئەلگۆریسمێکی دواتر tool ێکی زیرەکی دەستکرد دروست بکەین بۆ مەجای cyber security و pentesting کە ئەچێت خۆی بۆ ناو سیستمەکە تێستی ئەکا خاڵە لاوازەکان ئەدۆزێتەوە پێشەوەی کەسێکی تر هاکەرێ هێرش بکاتە سەر سیستمەکەوە، ئەمەش بۆ ئەوەیە کە سیستمەکانمان لە هێرشی ئەلکترۆنی بپارێزین. کە توێژینەوەکەمان کردووە، tool ەکەشمان دروست کردووە، تاقیشمان کردووەتەوە، ئینجا ڕامانگەیاندووە، بۆیە تا دڵنیا بین لەوەی کە لە پێشتر لەسەر ئاستی جیهان لەم شێوەیە ئیش نەکراوە لەم بابەتەیە، بۆیە ئێمە توێژینەوەکە لە لایەن ئەکادیمیەکەی لە زانکۆی سلێمانی و بەردەستیە خاوەک و سێرڤسێ بۆ هەموو ئەوانەی کە ئەیانەوێ بەکاری بێنن. دروستمان کرد و سەیرمان کرد ئیشەکا و لە سەدەکە پێویستی بە ئینسانە یارمەتی بادە هەموو ئەو کراوە لە پێشووترا بە کە هەر بە agent base on agent agent بوو لەگەڵ ئەوشا بەراوردمان کرد.